ئێمە وەکو بەڕێوەبەرایەتی خزمەتگوزاری و ژینگەپارێزی لە سەرۆکایەتی شارەوانی هەولێر لەسەر ئاستی هەموو گەڕەکەکان هەموو شاری هەولێر و دەوروبەری تیمەکانمان لە چەند ڕۆژی ڕابردوو بە شێوەیەکی بەردەوام هەڵمەتی پاککردنەوەی شاری هەولێرمان ئەنجام داوە و ئەو شوێنانەی کە زیاتر خەڵک ڕووی تێدەکات یاخود ئەو شوێنانەی کە گەشتیار دێت بۆی بە تەواوەتی ئامادەسازی بۆ کراوە بە مەبەستی پاک ڕاگرتنی و یەکێک لەو گرفتانەی کە بە شێوەیەکی بەردەوام ڕووبەڕووی ئێمە دەبێتەوە وەکو شارەوانی بریتیە لە لە جەژنی قوربانی پیرۆزدا بریتیە لەو قوربانیانەی کە هاوڵاتیان لە شاری هەولێر ئەنجامی دەدەن بۆیە ئێمە وەکو شارەوە سەرۆکایەتی شارەوانی هەولێر داوا لە دانیشتوانی شاری هەولێری خۆشەویست دەکەین ئەوانەی کە نیەتی ئەنجامدانی ئەم کارەیان هەیە سوننەتە جێبەجێ بکەن قوربانی بکەن داوا دەکەین بەپێی ڕێنماییەکان کە لەلایەن شارەوانی و سەربڕخانەی شاری هەولێر داوا دانراوە ئەنجام بدرێت. بۆیە داوا دەکەین لە هەموو دانیشتوانی شاری هەولێر ئەوانەی کە نیەتیانە دەکرێت لە ڕێگەی کوشتارگەی شاری هاوچەرخی شاری هەولێر ئەم کارە ئەنجام دەن نەک بەو شێوە هەڕەمەکیەی کە لە ماڵەکان دەکرێت یاخود لەسەر شەقامەکان یاخود بە شێوازێک کە دەبێتە هۆکاری پیسبوون یاخود دەرچوونی خوێنەکە بۆ سەر شەقامەکان و هەروەها زۆر جار دەبێتە هۆی یانی زۆربەی جاران لە جەژنانی ڕابردوو پاشماوەکان، ئەم پیسایەی کە هەیە لە پێستەکە لە پاشماوەی کە بە کەلک نەهێندرێت لەو ئاژەڵانەی سەری دەبڕن بە شێوەیەکی بەداخەوە زۆر ناڕێک فڕێ دەدرێت لەسەر شەقامەکان لەسەر شوێنە گشتیەکان لە گۆڕەپانەکان. من لێرەدا دەمەوێت ئەوە ڕوون بکەینەوە ئەو کەسانەی کە ئەم کارە ئەنجام دەدەن ئەوان بە نیەتی ئەوەی کە چاکێک و خێرێک بکەن بەڵام بە دڵنیایەوە گوناحێکی گەورەیان کردووە چونکە فڕێدانی ئەم پاشماوانە دەبێتە هۆی دروستبوونی کۆمەڵێک نەخۆشی پیسبوونی ئەم شوێنانە و زیان دەگەیەنێت بەو دەوروبەری ئەو شوێنەی کە لێتی.